سڵاو هاوڕێیان بەخێر بنەوە بە ڤیدیۆکی تازە دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابان universe م لە ڤیدیۆی باسی زنجیرە درامای کۆری ماوس دەکەم کە پێم سیر بوو پۆستێکم کرد لە لە page ەکە و لە گروپی خەڵکەکی زۆر comment و ڵایکیان کرد بوو وەک وابی ئەمۆم زانیم ئەم تۆزێک ئەومە ینی زۆر خەڵکتانشی نەدیتی ئەمنیش باستی recommendation تەماشم کرد کە تەماشەی فیلمەکەم کرد ینی کە تەماشەی زنجیرەکەم کرد زنجیرەکە زنجیرەکی خۆشە زۆر خۆشە بەس هەندێک point هەبوو کە دەمویست لەسەری باسکەم پاش ئەوەی بەتوانە بووم ڤیدیۆ لەسەر دروستکەم وتم بەس پۆستەکی لەسەر دەکەم بەس comment ی خەڵکم دیت و کە خەڵک بۆ شێوازە لە حەد بە دەرەمەت حی دەکاتن بڕیارمدا ڤیدیۆ لەسەر دروستکەم لایک ڤیدیۆکەش لە بیرمەکەن لەگە subscribe ی channel ەکە و با دەست پێکەین تەبان زنجیرەی ماوس باسی ئەو بۆ کەسانیان دیتێ نۆک spoil بی ئەو شتانم باسی مەجموعە serial killer ێکی دەکات کە خەڵک دەکوژن لە کۆریا و لە هەمان کاتدا ئەو کەسانە لەدایک بوونە بە ینی جینەک هەیە لە ناو DNA یان کە ئەو جینە لە باب و باپیران و دەگوازێتەوە بۆ وانەی کە psychopath ن کە ئەوانەی کە پێشوی منداڵەکە لەدایک بێ یان منداڵەکە لەدایک دەبێ فەحسی بۆ دەکەن کە بە احتیمالێکی زۆر لە مستەقبل ئەو دەبێتە مجرم ینی خۆی شتەکە خەیاڵیە لەمان کاتیشدا فیلم زنجیرەکە بەم شێوەک لە شێوەکان قرار دەدا دەیانوی ئەو نوع مجریمانە و زۆر بڵاو بنەوە بۆی خەڵک لێیان بێزار بی و مەزموعە حزبێکی سیاسی مستەفیدن لەوەی کە قانونێک دەربچێ بۆی بە قانون هەر منداڵێک لەدایک بوو فەحسی وای بۆ بکرێ بە ئیجباری ئەگەر منداڵەکە ئەو ئەوەی تێدا بوو لەناو ببرێ pregnancy ەکە سکەکە یان مناڵەکە تەبان ئەوەی کە زۆر بەدڵم بوو لە ماوس ڕەبتکردنی سیاسەتە و بە ڕەبتکردنی شتێکی sci-fi و خەیاڵی زانستی و شێوازی ڕەبتەکەی زۆر عەجایب بوو ئەوە لە هەمویان زیاتر بۆ من twist تر بوو لەو هەموو twist ەی کە تێدایتی و خەڵک دەڵێ شتیوان نییە و زنجیرەکی زۆر عەجایب بۆ ئەو شتانە تەبان بۆ ئەو کەسانەی کە لەوانەیە زۆر ئاشنا بن لەگەڵ دراما و لەگەڵ سینەمای شتی کۆری یان دوورن لە شتی ئەزنەبی و ئەوروپی لەوانەیە ئەویان زۆر پێ سیر بی کە ئەو هەموو twist ە و cliffhanger ە ینی لە پڕ ئەحداث دەگۆڕێ لە پڕ 180 دەرەجە عەکس دەبێتەوە کە شتەکە زۆر تایبەت و unique ە کە شتیوان شتی وا کەمە خۆی ئەگەر زۆر زۆر تەماشای فیلم و زنجیرەت کردبی و لە هەمان کاتیشدا تەماشای زۆرترین سینەمای زۆرترین وڵاتت کردبی ئەو شتە شتەکی ئەتا بڵێ normal ە ئەگەر تەماشای جانرای شتی crime و ئەو شتانە بکەیت چونکە ئەو شتانە زۆر ڕوو دەداتن زۆر ینی لە پێش چاومان بووە بۆیە ینی بە زەحمەت مخریجێک یان نووسەرێک بێ بتوانێت دووبارە بە شێوازێکی زۆر سەرسوڕهێنەر ئەتووی ینی وەت لێ بکات سەر بسوڕێ بڵێ بەڕاستی twist ە چ عەجایب بوو ڕاستە twist ی باش تێدا بوو twist ی وەسەت شتیا بوو twist ی زۆر باش تێدا بوو بەس زنجیرەکە لە بیدایەتەوە خاصەن چوار پێنج حەڵقەی یەکەم زۆر زۆر خۆشە flow یەکەی زۆر خۆشە ئەحداسەکانی سەریع و خۆش دەڕوا بەرە بەرە کەرەکتەرەکان دەناسی و ڕەبتیان چییە بە یەکتری و چۆن کەرەکتەرەکان ئەوها لەو مەرحەلەی گەیشتونەتە ئەو مەرحەلە ئەو شتانەی زۆر خۆشە بەس دوای ئەو مسەسەلەکە بێتام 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 خاو دەبتەوە یان تقریبا حەفت حەڵقەی ناوەندی هەر بێتام خاوە ئەحداسەکانی ینی لە سێ حەڵقە چار حەڵقە جارێک ئەگەر شتێک ڕووبدایان شتێکی زۆر گەورە ڕووبداتن دوای ئەوە دیسان چار پێنج حەڵقەی ئەخیری سەریع دەبتەوە تەبان زنجیرەکە لەو ڕۆ لەو ئەحداسەوە وەک پێم گوتن کە ئەحداسەکان زۆر بە سەریعی دەڕوا بیدایات خۆشە بەس دوای لە کە خاو بووە یعنی ئەتوو بە جدی بێزار دەبی ئەمن حتا یەکەمی جار کە قەرارم دا تەماشای مسلسل بکەم بە کۆری تەماشام کرد چار پێنج حەڵقە یەکەم خۆش بوو سەریع دەڕۆی سەریع دەڕۆی لەبەرەوەی زۆربەی کاتم فیلمی بە subtitle تەماشا ناکەم بەس بە جێگرتن ئەوجا کۆری تێناگەم ئەکی دێ بە subtitle تەماشکەم بۆیە تەرکیزم زوو دەڕۆی ئەوجا خاستن چار پێنج حەڵقە یەکەم تەرکیزم باش بوو نەدەڕۆی چونکە ئەحداسەکان سەریع و ئەو شتانە بوو بەس لە ئەوەی دوای پاش ئەحداسەکان خاوتۆ تەرکیزم دەڕۆی هەستم دەکرد هەندێک شتێ ئیهمال یەکەم یان پەڕێنم و ئەمیش پێم گوناح تەماشەی مسەسلێک بکەم یان تەماشەی فلیمە بکەم هەموو شتەکانی پەڕێم دوای ئەوەی نەتوانم ڕەئی و قەراری ڕێ سەد لە سەتی خۆمی لەسەر بدەم تر لەو ڕووە پێم گوناح بوو بۆیە وازم لێ هینا تۆمار تەماشەی ناکەم دوای پاش ئەو پێش فترێک دوای بە سوتفە دۆزیمەوە لە شوێنێک کە بە دۆبلاجی عەڕەبی هەیە دووبارە بە دۆبلاجی عەڕەبی تماشەم کرد خۆشتر بوو ئەحداسەکان لەگەل ڕۆیشتم وەک کەلعادە پێ شش حەڵقەیەکەم دەرەجەیەک بوو دوای ئەوە بەرە بەرە زۆر خاو دەبتەوە خاوبوونەوەکی زۆر بێمانە و لە هەمان کاشدا ینی reaction ی ناوەکانیان زۆر قورسە کەرەکتەرەکان ناتوانم ناوە بەس بە شکل بە شکلیش نازانم کو بیڵێم کیم و نازانم جۆن و مەبەستم چییە بۆیە چار پێنج حەڵقەی خێرشی زۆر خۆش بوو مسلسلەکە مسلسلێکی خۆشە. دەتان بڵێم ئەتا حەدەکی سەرو خۆشیشە بەس بڵێی زۆر عەجایب و زۆر خۆشە و نایابە و تا ئێستا شتی وا ڕووی نەدایە و ڕوو نادات و شتی وا شتی وا نییە مسلسلێکی زۆر ئەتیادیە چیرۆکێکی زۆر ئەتیادی serial killer ە ئەسڵەن ئەگەر ئەگەر حەستان لە serial killer ە و خەیاڵی زنجیرەکی بە ناوی دێکستەر هەشت season ە باوەڕکە یەکێکە لە مسلسلە هەرە خۆشەکانی کە باسی serial killer دەکا ئەوی تەماشەکە و زەرەزانی ماوس لە چاوی هەر هیچ نییە ئەسڵەن دێکستەر فەلسەفەی تێدایە یعنی فەلسەفەی تێدایە لە serial killer ەکە فەلسەفەی خاصی خۆی هەیە لە کوشتن و شتیوە لەو زنجیرەیە فەلسەفەکە نییە مجرد ئەو منداڵانە هەروا لەدایک دەبن و حەزیان لە ئەوەیە و ئیتر ئەحداسکەی دەسوڕێنەوە و twist ی دەکەن و زیاتر cliffhanger ی دەخەن ناوی لە پڕ لە شوێنێکی سەقەت تەواو دەبی و تەحمول ناکرێت دەتوێ بزانین چ ڕوو دەدا و ئەو شتانە و و زایدە حەڵقەکانیشی درێژە هەمووی سەر و ساعتێک و دە دەقە و ساعتێک و 20 دەقە کە پێ دەکرا بە 45 دەقە 50 دەقە ئەو پەڕی حەڵقەی زۆر زۆر تەواو بە بۆیە ماوس لەو ڕوانەوە لە ڕووی فەلسەفە و لە ڕووی ئەوەیەوە کە ئەو کەسانە بۆ ئەو کەسانە دەکوژن شتێکی زۆر normal ە ینی کابرا لە منداڵی لە دایک بۆ مشکلێکی نفسیە ئەم مشکلی نفسی و لێرەکە نەفەر بکوژی ینی هەر خۆی بەدەست خۆی نییە بۆ خۆی خۆی وایە نەک ئەتوو مەسەلەن شتێک لە حیات ڕووبدا بۆی بگۆڕێی ببیە قاتل لامان کەش کە دەبێ قاتل ببیە چ نەوع قاتلێک و ئەوانە چەند تەسیر لە development ی character ی تو دەکاتن کە ببیە چ قاتلێک تر بۆیە ئەو شتانەی کە لە دێکستەر هەیە لە ماوس نییە دێکستەر بە هەزار سنەی زەوی لە پێش ماوسیە بەس لەبەرەوەی درامای کۆری لە کۆمەڵگای مە نزیکە زۆر لە خەڵک خەڵک زۆر تەماشا دەکاتن لەوانەیە زۆربەی خەڵک دێکستەری هەر نەدیدبی بۆیە دەڵێ ماوس شتێکی زۆر تایبەتە و نەبووە و نەدەبیت و نە ئەو شتانە ئیتر ئەوە ڕێی خۆمە پاشەوەی ئەو هەموو لایک و comment ەم دیت لەسەر ڤیدیۆ لەسەر پۆستەکەم وتم با ڤیدیۆکی سەر لەسەر دروستکەم لەسەر هەندێک ئەو تێبینیانم و لایکی ڤیدیۆکە لە بیرمەکەن لەگە subscribe ی channel ەکە سڵاوتان لێبێ.